نموونە کۆکین، حەپین، ناڵین، وەڕین، هەروەها گریان. کۆکین دەبێتە کۆکە، حەپین دەبتە حەپە، ناڵین دەبتە ناڵە، وەڕین دەبتە وەڕە، گریان دەبتە گریا. ئەوانە بریتین لە ناوی واتایی دروستکراو. ڕاهێنانی دڵ دەڵێ ناوی واتایی ئازادی لە سێ ڕستەدا بەکاربهێنە بە مەرجێک جارێک بێت بە جێگری بکەر، جارێک ببێت بە بەرکار، جارێک بێت بە تەواوکەری بەیاریدەی کاری تەواو. دەڵێن ئازادی بەدەست دەهێندرێت، ئەوە ئەرکی ئازادی بۆتە چی؟ بۆتە جێگری بۆچکە لە کۆتایی کارەکەی ڕێمان هەیە. ئەرکی بەرکار ینی کارەکەی بەسەردا ئەنجام دەدات، لە گەلی کورد ئازادی دەبێت، ئەها ئازادی وەکو بەرکار بەکارمان هێناوە. ئەو جارە بتە تەواوکەری بەیاردەی کاری تەواو، دەڵێن ئێمە بۆ ئازادی تێدەکۆشین، ئەوە ئامرازی پەیوەندی ئازادی لە پاش هاتیە، کارەکەش کارێکی تەواوە، بۆیە ئازادی دەبێتە تەواوکەری بەیاردەی کاری تەواو. ڕاهێنانی سێیەم وڵامی ڕاست هەڵبژێرە، کام لەم ناو واتایانە بە یاسای هاوەڵناو کۆ پاشگر دروست کراوە؟ مەلەوانی، کوردایەتی، کردار، گەرما. ئەتوو دێی وشەکان پەرت دەکەی، سەر وەنە گەرما لە گەرم، گەرم لەگەڵ بزوێن درێژ دروست بووە. گەرم، گەرمتر، گەرمترین. وەردەگرێت ترترین بەرە کەواتە هاوەڵ ناوە. پارچەکەش بریتیە لە بزوێنی کورت، بزوێن درێژ ببورن کەواتە ئەو وەڵامی تە وەڵامی ڕاست و دروستە. دووەم، لە ڕستەی خواردن وزە بە مرۆڤ دەبەخشێت. ناو واتایەکان ئەرکیان چییە؟ ئەها خواردن و وزە ئەوە ناوی واتایە. خواردن گوتمان چاوگە بەڵام لێرەدا لە بۆ لە ڕستە بەکارهاتووە ناوی واتایی، وزەش ئەوە ناوی واتایە. خواردن بکەرە، وزە بریتیە لە بەرکار کەواتە وەڵامی ئەی وەڵامی ڕاست و دروستە. سێیەم، یاسای دروستبوونی ناوی خۆشەویستی بریتیە لە چی؟ ئا خۆشەویست لەگەڵ ی خۆشەویستتر خۆشەویستترین کەواتە هاوەڵناوە خۆشەویست یەکەش پاشگرە لە مامۆستا هاوەڵناو کۆ پاشگر. خاڵی چوارەم لە ڕستەی ئاشتی بەرقەرار کرا ئەرکی ناوی واتای ئاشتی چیە؟ ها لە کۆتایی کارەکەی چمان هەیە؟ ڕامان هەیە مادەم ڕامان هەیە کۆش یەکەو سەر ئەوەی لە یەکەم دێ ئەرکی دەبێتە جێگری بکەر کەواتە جێگری بکەر وەڵامی ڕاستە دروستە. پێنجەم یەکێک لەم ناوانە یەکێک لەمانە ناوی واتایی بنجیە، دیدار، چاکە، شەرم، دانایی، یانی ناوی واتایی بنجی چیە؟ واتە ناوەکە بە یاسای ڕێزمانی دروست نەکرایە. دیدار دید لەگەڵ ئاری، چاک چاک لەگەڵ بزوێنی کورتی، دانایی دانا لەگەڵ پاشگری، کەواتە شەرم وەڵامی ڕاست چونکە ناتوانین کەرتی بکەین بە وشەی دیکە. ڕاهێنانی چوارەم، دەڵێ هێڵ بژێر داهاتووەکان شی بکەوە، دەڵێ زانست سەرچاوەی کامەرانیە. ئاها سەرچاوە سەرچاوەی کامەرانیە ها ی ئامراز دانە پاڵمان هەیە ئەوەی یەکەم دیارخراو ئەوی دووەم دیارخەرە سەرچاوە دەڵێم ناوە تاکە نەناسراوە دیارخراوە ی ئامراز دانە پاڵە کامەرای ناوی واتای دروستکراوە نەناسراوە هەروەها ئەرکەی بریتە لە دیارخەر سەرچاوەی کامەرانی دەبتە گرێی ناوی و تەواوکەری ڕاستەوخۆ کاری ناتەواو لەبەرئەوەی پێشی کاری ناتەواو هاتیە باشە گرێ ناویەکە هەروەها بزوێنی کورت کاری ناتەواو بۆ کاتی ڕانەبردووی ئێستا گرێی منداڵەکە ئێمەی دڵتەنگ کرد، گریە، ناوی واتایی دروستکراوە، تاکە، نەناسراوە، دیارخراوە، بە دەستوری ڕەگی کار کۆ پاشگر بزوێنی کورت دروستکراوە، ی ئامرازی دانەپاڵە، منداڵەکە، لەبەرئەوەی ئەکەی وەرگرتێ ناوە، لەبەرئەوەی ئەکەی وەرگرتێ ناسراوە، لەبەر ئەوەی ئانی پێوە نەلکاوە یانی تاکە، هەروەها کەوتۆتە دوای ئامرازی دانەپاڵی کەواتە ئەرکەی بریتیە لە دیارخەر. گرێی منداڵەکە دەڵێ گرێی ناویە و ئەرکەی بریتیە لە بکەر. سێیەم، چلەی هاوین تەواو بوو. چلە ناوی واتایی دروستکراوە، تاکە نەناسراوە، هەروەها دیارخراوە بە دەستووری هاوەڵناو کۆ پاشگری بزوێنی کورت دروست بووە. چل لەبەرئەوەی ژمارەیە بە هاوەڵناو دادەنرێت، بزوێنی کورتەکەش پاشگرە. یەکە ئامرازی دانەپاڵە، هاوین ناوە، تاکە نەناسراوە، هەروەها دیار خەرە لەبەر کەوتە دوای ئامرازی دانەپاڵی. چلەی هاوین گرێی نایۆن ئەرکەکەی بکەرە قوتابیانی بەڕێز باش مامۆستا بوومان هەیە دوو ئەرچی نیهات نیە قوتابی بەڕێز لەبەرئەوەی کارەکە کارێکی لێکدراوە کاتێک کە کاری لێکدراومان بوو کاری لێکدراوی دروست کرد کاری داڕشتراوی دروست کرد دەبتە کارێکی تەواوی تێنەپەڕ باشە نیهاتمان لە ڕستەکەیدا نیە تەواوکەری کاری ناتەواویشمان لە ڕستەکەیدا نابێتن و بەرکاریشمان لە ڕستەکەدا نابێتن کەواتە بەسمان دەوێت بەس بکەرمان دەوێت کەواتە چ لێهاوین دەبێتە بکەر لێرەش بە تێبینی ئاماژەمان پێیداوە لێرەدا هاتینە کۆتایی بابەتی شیکار ڕاهێنانەکانی دروستکردنی ناوی واتایی لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە دەتوانی سوودی لێبینی تا ڕیکۆردی وانەی داهاتوو هەر شاد و سەرفراز و کامەران بن سلام علیکم و رحمة الله وبرکاته.